لە درێژەی هەڵمەتە نیشتیمانەی کە حزبی شوەی کوردستان و ژمارێک حزبی چەپی کوردستانی لە هەرێمی کوردستان پێیهێستاون بۆ باشکردنی ژیانی خانشینان لە هەرێمی کوردستان. ئەمڕۆ هاوڕێیانی کۆمیتەی ڕێخستنی ڕزگاری سەر بە کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شوەی کوردستان لە شارەدەی ڕزگاری هەڵمەتێکی واژووکۆکردنەوەیان بۆ پشتگیریکردن لە خانشینان ئەنجامدا و هاوڵاتیانی ناوچەکە پشتگیری لەو هەڵمەتەی حزبی شیوعی دەکەن. وڵا دەستخۆشییان لێگەم زۆر سپاسیان ئەەکەم کاری جوانەکە. بەڵێ بەڵێ ومێدمان پێیشەڵ. وڵا ژیانی خەڵ زۆر سەخت و تاڵ ناخۆشە. بەڵێ بەڵێ زۆر پێویستە. ئەم هەڵمەتە وەکو دەستپێشەرێکی تەواوە بۆ ئەوەی خانشینان زیاتر خدمەت بکرێن لە کاتی خۆیانە لە کاتی پێویستە موچە و دەرماڵی پێویستیان پێ بدرێت. چکە خانشینان ئێمە هەموو ما باشتر زانی کە ئەمانە لە تەمەنی لاوێتیان بۆ خدمەتکردنی خاک و نیشتیمان بەتایبەت لە پێشمەرگایەتی ئەمان توانیان خدمەتێکی گەورە بە ئەمیلەتە بکەن و تەمەنی لاوێتیان بە بەم بوارە تەرخان کردووە. بۆیە پێویستە بە پێویستە زانین خانشینان لە کاتی خۆی خدمەت بکرێن. وڵا دەستخۆشییان یەکەم و زۆر سپاسیان ەکەم بۆ بۆنێ ئەم هەڵمەتەەوە شتێکی باشە و زۆر زۆر یشێکی باشەکەن و یارمەتی فەخیرێت. ئەمە شێوازێکی مەدنیانی جوانە مێدەوارم بەردەوام بێ لەسەری و هەتا ئەو کاتەی دەگاتە ماف و داخوازیەکانی خەڵکی کوردستان. بەرپرسی کۆمیتەی ڕێخستنی ڕزگاری حزبی شیوعی کوردستان جەخت لەسەرەوە دەکاتەوە کە بەلای حزبی شیوعی کوردستانەوە لە ئێستادا خەباتی مەدەنی خەباتێکی گونجاوە بۆ داکۆکیکردن لە داخوازیەکانی خەڵکی کوردستان و خانەنشینانی هەرێمی کوردستان. وەک حزبی شیوعی کوردستان هەمیشە ئیش لەسەرەوە کەین خەباتی مەدەنی دەستەبەر بکەین، چونکە ئێمە پێمان وایە وەک حزبی شیوعی کوردستان هەمیشە خەباتی مەدەنی سەرکەوتوورە تا خەباتەکانی پەنا ببرێتە بەرهێز و شێوازی تر. ماوەی دوو مانگ دەبێت حزبی شیوعی کوردستان و کۆمەڵی حزبی چەپ و کۆمونیستی لە هەرێمی کوردستان دەستیان داوەتە هەڵمەتێکی نیشتیمانی بۆ باشکردنی ژیانی خانشینان لە هەرێمی کوردستان. ئەوەش لە کاتێکدایە کە حزبەکانی نێو حکوومەتی هەرێمی کوردستان هیچ هەنگاوێکی جددی نانێن بۆ چاسەرکردنی کێشە و گرفتەکانی خەڵکی کوردستان. هاوکات هەنگاوی جدیش بەدی ناکرێت بۆ چاسەرکردنی قەیرانەکان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.